ئەو ڕستەیی لاهور شێخ جەنگی تووڕە کرد، بافڵ تاڵەبانی دەرگا و پەنجەرەشی داخست. بافڵ تاڵەبانی لە شاشەوە دەرکەوت، کاتژمێرێک چاوپێکەوتنی کرد و لە تەواوی ئەو قسانەی یەک ڕستە بە تەواوی ئامۆزاکەی تووڕە کرد. بافڵ تاڵەبانی لەو چاوپێکەوتنەدا وتی، لاهور شێخ جەنگی تەواو بووە. ئەم قسانەی بافڵ تاڵەبانی کاردانەوەی توندی میدیاکانی لاهور شێخ جەنگی لێکەوتەوە و بە گوێرەی زانیارەکانی دیپلۆماتیک، لاهور شێخ جەنگی لە دوای ئەو دیمانەیەوە و هێرشی توندی بافڵ تاڵەبانی بۆ سەری، پەتی سەبری پچڕاوە و دەیەوێت ئەویش بەشێک لەو بەڵگانەی لەلایەتی بڵاوی بکاتەوە. میدیاکانی لاهور شێخ جەنگی لە دوای چاوپێکەوتنەکەوە دەستیان بۆ کۆمەڵێک کارت برد. لە کاتژمێرەکانی سەرەتادا وتارێکیان بڵاو کردوێتەوە و دەڵێن بافڵ تاڵەبانی دەڵێت هاوسەرۆکی نەماوە بەڵام سەرکردایەتی بڕیار دەدات. باشە گەر نەماوە سەرکردایەتی بڕیاری چی بدات؟ هەر لەو وتارەدا ئاماژەیان بە دۆسیەکانی سەرانەسەندن کردووە و ماڵی تاڵەبانیان بە زەوتکردنی سامانی خەڵکی تۆمەتبار کردووە لە ژێر هەڕەشەی هێزدا. سەبارەت بە دۆسێی ژەهر خوارکردنی بافڵ تاڵەبانی کە بۆ یەکەم جارە لەبەردەم میدیادا ئاشکرای بکات، بافڵ تاڵەبانی ئاماژەی بەوەدا بۆ ژەهرخوارکردنی بەڵگەی هەیە و دانپێدانانیش هەیە. میدیاکانی لاهور شێخ جەنگی دەڵێن، ئەو دانپێدانانانەی بافڵ تاڵەبانی باسی دەکات، دانپێدانانێکە لەژێر هەڕەشە و ئەشکەنجەدا لە ڕەنجە شێخ عەلی خوشکەزای لاهور شێخ جەنگی وەرگیراوە و ئاماژە بەوەش دەکەن خودی بافڵ تاڵەبانی هەڕەشەی مەترسیداری لێکردووە. بافڵ تاڵەبانی لەو چاوپێکەوتندا چەندین دۆسیەی ترسناکی لەسەر لاهور شێخ جەنگی و براکانی و نزیکەکانی کردەوە، ئاماژەی بەوە کرد کە دەزگای زانیاری و دژە تیرۆریان بەکارهێناوە بۆ بەرژەوەندی خۆیان و سەرکوتکردنی نەیارەکانیان، تەنانەت بەشێکی تایبەتیان لە دەزگا کردبۆوە بۆ ئەخلاق. هەروەها وتی کە ئەندامانی یەکێتیش متمانەیان بەو دەزگایە نەبووە و نەیانوێراوە بە هێڵی ئاسیاسێڵ تەلەفون بکەن. باسی لەوەش کرد، یەکێتی لەسەر دەستی لاهور شێخ جەنگی خەریک بوو دەبوو بە حزبێکی موخابەراتی و ئامادەکاریان دەکرد بۆ کودەتا، بەڵام ئێمە لە هەشتی تەمووز کۆتاییمان بە کودەتا هێنا. سەبارەت بە دانیشتنەکانی نێوانیان و ئەگەری رێکەوتن و ئاشتبوونەوە، بافڵ تاڵەبانی وتی، دانیشتنەکانیان هیچ ئەنجامێکی نەبووە و بەلای ئەوەوە لاهور شێخ جەنگی کۆتایی هاتووە. بەوەش قفڵی دا لە هەموو رێگەچارەیەک بۆ رێکەوتن و ئاشتبوونەوە و دەرگاشی داخست بەڕووی گەڕانەوەی هەتاهەتایی لاهور شێخ جەنگی بۆ ناو یەکێتی.